5 ساڵ تێپەڕ دەبێت بەسەر شەهیدبوونی بەشیر و محەممەددا لە پێناو بەدەستهێنانی مافەکانیاندا هاتنە سەر شەقام، بەڵام دەسەڵات بەگول لە وەڵامی داواکاریەکانی دانەوە کە سوکاری بەشیر و محەممەد و بەشێک لە مامۆستایان و چالاکانی مەدەنی لەسەر گۆڕەکانیان یادی ئەو دوو شەهیدەیان کردەوە. باوکی هەردوو شەهیدەکە دەڵێن کوڕەکانیان هاوشێوەی هاوڵاتیانی تێر لەو کاتەدا بۆ داواکردنی مافەکانیان هاتبوونە سەر شەقام، پێشیان وایە ڕۆڵەکانیان لەلایەن پاسەوانانی لقی 11 پارتیەوە شەهید کراون. لە 5مین ساڵ ڕۆژی یادی دوو خێر لە خۆ نەدیوی دوو جوانە مەرگ، دوو قوتابی یادی 5 ساڵیان دەکەینەوە کە بەدەستی چەتەکانی پارتی، چەتەکانی بنەماڵەی بارزانی لە ڕانیە خەڵتانی خوێنیان کردن بە ناحەق، هیچ چەکێکیشیان پێ نەبوو هەتا بەرەوە ڕوویان ببنەوە ئەوان کەچی بە چەکی بیکەیسی وەڵامیاندانەوە. من ڕووی خۆم کە لە دادگای ڕانی بۆ هەڵناسێ بە واجباتی خۆی، ئایا ڕۆڵەکانی ئێمە گەنجی ئەوڵاتە نین، ڕۆڵەکانی ڕاپەڕین نین، بەڵام بەداخەوە هەست دەکەم کە دەسەڵاتێک کە دادگای بۆ خۆی قۆڕەخ کردووە، دەستی بەسەر داگردووە بە مەحامی و بە حاکم و بە هەموو قەڵەم بەدەستەکانی لە ناو دادگای کە ناتوانن حەق و ناحەق یەکلاکەنەوە. دوای 5 ساڵ لا شەهیدبوونیان تاوەکو ئێستا بکوژانی بەشیر و محەممەد نەدراونەتە دادگا و ئازادن. چالاگوانانی مەدەنی دەڵێن دادگاکان بێلایەنیان لە دەستداوە و حیزبە دەسەڵاتدارەکان لا بەرژەوەندی خۆیان بەکاریان دەهێنن. هۆکاری بێهەڵووسی دادگاکان لە بەرامبەر بکوژانی خۆپشاندەران و شەهیدانی قەڵام ئەوەیە کە دەسەڵاتی سیاسی و حیزبە دەسەڵاتدارەکان لە پشت ئەو پلانن، چونکە ئەمان ئەو باند و مافیانیان گەورە کردو و قەڵەو کردووە بۆمانەوەی خۆیان. بێگومان یاسا هیچ دەرفەتێکی نییە شەتەوە بۆی کە بتوانێت مافی سەربەخۆی یان با بڵێن ئەجەندای یاسایی خۆی جێبەجێکا لە هەرێمی کوردستاندا هەر کەیسێک لە بەرژەوەندی دەسەڵات نەبێت یان بە پێچەوانەوە بە ئاراستەی بەرژەوەندی دەسەڵات بێ بە پێچەوانە دەشکێنەوە یاخود کەیسەکە دادەخەن. لە بەرواری 19/12/2017دا هاوشێوەی بەشێک لە شار و شارۆچکەکانی تری کوردستان هاوڵاتیانی ڕانیە دژی نادادی و ستەم هاتنە سەر شەقام، بەڵام دەسەڵات بەگوللا وەڵامی دانەوە و دوو گەنج شەهید بوون کە سوکاریان نیگەرانن لەوەی تاوەکو ئێستا بکوژانیان دادگایی نەکراون و ئازادانە دەسوڕێنەوە. لە دەڤەری ڕاپەڕینەوە ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام.